بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. اللهم طهر قلوبنا من الشبهات والشهوات وأعمالنا من الرياء يا رب العالمين. مسلمانانی بەڕێز و سەنگین خۆشحاڵ و بەختەوەرین پێتان دەگەینەوە بۆ پێشکەشکردنی ئەڵقەی چوارەم لە زنجیرەی هەڵبژاردن و دەنگدان لە دیدگای قورئان و فەرموودە. لێرەوە لێکی گرێ دەدەینەوە باسی ئەوەمان بوو هەڵوەشاندنەوەی ئەو بەرژەوەندیانەی کە دابین دەبێ وەکو بەڵگەی مەسلەحەت لە بنەمایە شەرعیەکان کە بەکاریان هێناوە کە دەڵێن بە چوار بەرژەوەندی سەرەکی پێوە دابین دەبێ. یەک لە بەرژەوەندیەکان کە گوتمان هینایتیانەوە دەڵێن بەرژەوەندی ئەوەی پێوە دابین دەبێ کەوە چاکەی ڕاگەیاندنی حکمی شەرعی و چەسپاندنی و لە پاشانەکە بەرژەوەندی چاکەی پێشکەشکردنی پرۆژە یاساکانی تا یاساکانی دش بە ئیسلامی پێوە بگۆڕدرێ و لە پاشان بەرژەوەندی حیسانە و پەنادانی ئەندامانی پەرلەمان کە بانگەوازی پێوە بکەن و ئەوانەمان هەڵوەشاندنەوە. چوارەمیش دەڵێن بەرژەوەندی لێپرسینەوەی دەسەڵاتدار و وەزیرەکانی حکومەتی و لێسانەوەی متمانەیان پێوە دابین دەبێت. هەر یەک لەو وەزیر و دەسەڵاتدارانە ئەگەر کار و شتێکی بێ شەرعی و دش بە ئیسلامیان کرد ئێمە بانجیان دەکەین لە پەرلەمان و لەوێوە لێپرسینەوەیان لەگە دەکەین و دوایە متمانەیان لێدەستینینەوە ئاوا بە سووک و سانایی بە بەرگوێچکەی خەڵکی دادەدەن. ئێمە دەڵێن ناتواندرێ وەزیر یان هەر بەرپرسێکی حکومی لەبەر پێچەوانەکردنی شەرعی خوا یان کوفر و شرککردنی بانگ بکرێت و لێپرسینەوەی لەگەڵ بکرێت، بەڵکو تەنها لە کاتی پێشێلکردنی یاسا و دەستوری ئەلمانی ئەو یاسایی کە پەرلەمانە ئەلمانیەکە دەری کردووە دەتواندرێ ئەو ڕێگایە بگردرێتە بەر و چەند ڕێگا و شوێنێ و سیستەمێک و چوارچێوەیەکی دیموکراسیانەی بۆ دانرایە کە بانگەشەی پەرلەمان دەکرێتن و لێپرسینەوەی لەگەڵ ئەنجام بدرێ و جا ئەو خراپیانەی خوارەوەی لێ دەکەوێتەوە ئەو کار و ئیشە تا بڵین بەرژەوەندیەکی واگچکەی پێدابین دەبێ. ئەویش یەکەمیان دامپێدانانی یاسا و دەستورە ئەلمانی و دیموکراسیەکەیە و کارپێکردنیەتی کە دەبێت لە چوارچێوەی ئەوەوە بانگەشە بکرێت. و خاڵی دووەم لە مەفسەدە و خراپەکانی کە لێ دەکەوێتەوە وەک ئەوە وایە بە وەزیرەکەیان دەسەڵاتدارەکە بگوترێ ئەوە بۆ پابەند نابیت بە گوناهەکانت و پێشێلی خراپەکان نت کردووە، چونکە ئەو یاسا و بڕیارانەی هەن جگە لە ئیسلام و دش بە شەرعی خوا هەموو نەفامیەتە و خراپیە و تۆش پێی دەڵێ لۆ پێیوە پابەنی لۆی لی کەمتر خەمی بۆ جێبەجێ ناکەی خاڵەکانی دش بە خوا و بە پێغەمبەر و عەلەیهی سەڵات وسەلام بە شەریعەتی ئیسلام لە واقعی حاڵدا ئەوە ڕوودەداتن و مەبەست لێ ئەوەیە و لێپرسینەوەکە لەسەروەی دەبێت، کەواتە هیچ بەرژەوەندیەکی تێدانیە و نابیندرێت. خۆ ئەگەر یاساکە هیچ پێچەوانەیەکی شەرعی ئیسلامیشی تێدا نەبێت و موافق بێت لەگەڵی، هەر وەکو یاسایەکی دەرچوو لە پەرلەمان و سیستەمی دیموکراسی و ئەلمانی کاری پێدەکرێت نەک وەکو شەرعی خوا. سەرەڕای ئەوەی کە دابەزین لە بیر و بڕوا و ئاین و دانان بە یاسای دەستکردی لێ دەکەوێتەوە بۆ ئەندامەکە. و تەنها ڕووداوێکی واقعی چەند ساڵی بەر لە ئێستا بخەینە بەرگوێچکەتان ئەو ڕاستیەمان بۆ ڕۆن دەبێتەوە. لە ڕووداوێکی واقعیدا لە کاتی سلفەی عەقاردا لەلایەن حکومەتی هەرێمەوە یەکێتی زانایانی کوردستان دوو مامۆستایان ڕەوانەی لای وەزیری دارایی ئەو کاتی کرد لە پشتی یەکێتی بوو. پێیان گوتبوو ئەگەر ئەو زیادە و فائیزەی هەڵبگریت لەسەر سلفەی عەقارات کە تاکو زۆرینەی خەڵکی سوودی لێوەربگرن ئەو زیادەیە لە شەریعەتی ئیسلام حەرامە و بە ڕیبا دادەندرێ. وەزیرەکەش لە وڵامیاندا زۆر بەڕاشکاوانە و بوێر بوو لە بیر و بڕوایە ئەلمانیەکەیدا گوتبووی ئێمە ئەلمانین لە لای ئێمە زیادە حەرام نییە و هیچی لەسەر نییە. ئەگەر هەر ناوێکی تریش لێ بنین تەنها سیاسەتکردنە و فێڵکردنە لە خەڵکی
هەر کاتێک سیستەمەکە بووە ئیسلامی و کار بە شەریعەت کرا ئەوە بۆتان هەیە ئەو داوایە بکەن ئەو کات منیش لێرە نابم و چونکە عەلمانیم و یەکێک لە مامۆستایە بەڕێزەکان بۆ خۆی بۆ منی جێراوە کە لەو ڕووداوەی بەشدار بوو ئەو ڕاشکاوانێتیەی ئەو وەزیرە عەلمانیەی پێگەیاندین بەڵێ ڕاستی گوتووە باشە لەوەی ڕاشکاوانەتر چییە بۆچی بۆیان پینە بکەین و ڕاستیەکان لە جەماوەر بشارینەوە کە دوو جار گوناهبار دەبین هەر لێپرسینەوەیەکی لێ بکرێت لە کۆتاییدا هەر پابند کردنیەتی بە یاسایەکی دەرچوو لە پەرلەمانێکی بێشەرعی و بە عەلمانیەت و جاریش وەیە ئەو بنەمایی دەینەوە دەڵێن ما لا يتم الواجب إلا به فهو واجب واتە ئەوەی پێویستیەک تەواو نەبێت بەو نەبێت ئەوە پێویست دەبێت جا ئەوە دەبێت لە سەرەتا بزاندرێ زانایان بە ڕەهایی ئەوەیان نەگوتووە بەڵکو لە کاتی هەڕوەشانەوەکەی ڕۆنی دەکەینەوە ئەوەیان چۆنە و چۆن جێبەجێ دەبێت هەندێکیان دەڵێن گەڕانەوەی حکمی شەرعی و چەسپاندنی واجبێکی شەرعیە کەس دوودڵ نییە لەو قسەیە و ڕاستە دەڵێت لەبار و زروفەکانی ئەو ڕۆدا تەنها ڕێگا بریتیە لە خۆ هەڵبژاردن و ئەندامیەتی پەرلەمان ئەوە کەواتە گەڕانەوەی حکمی شەرعی تەنها کە لەو ڕێگایی دەکرێت کە خۆ هەڵبژاردن و پەرلەمانە کەواتە هەڵبژاردن و چوونە ناو پەرلەمان واجبێکی شەرعیە و پێویستیە ئەو بەڵگەش بەڵگەهێنانەوە بەو شێوازەی دەتوانین هەڕی بوەشێنینەوە و بڵێن ڕاست نییە یەکەم جار ما لا يتم الواجب إلا به فهو واجب أو زانایان فرمیانە تكون هذه في المباحات لا في المحظورات ئەوەیان لەو کار و ئیشانەی کە ڕێگا پێدراون حەڵاڵن جێبەجێ دەبی ئەو بنەمایە نەوەک لە کارە حەرام و قەدەغە کراوەکان جاگومانیشی تێدا نییە بەرپاکردنی حکمی خوا بەڵێ و چەسپاندنیشی واجبێکی شەرعیە بەڵام ناکرێت لە پێناو دابینکردنی ئەو چاچەیە ئەو پێویستیە شەرعیە ڕێگای بێشەرعی بگرینە بەر هەروەکو لە باسی مەسلحە باسمان کرد بە دوور و درێژی وتەی زانایەکانمان هەندێک هێنایەوە بەڵکو دەبێ بە ڕێباز و ڕێگای پێغەمبەران عەلەیهیم السەڵات وسەلام کۆتای هەر هەمووشیان محەممەد الموستەفا عەلەیهی السەڵات وەسەلام بڕۆین و بکرێ ئەویش حکمی خوا بچەسپێنین و بەرپای بکەین ئەوەی ئەوڕۆ دەکرێت بە بازی کەمتر ئەبوو جەهل و سەرانی کوفری قوڕەیشی بۆ پێغەمبەری خوایان عەلەیهی السەڵات وەسەلام دەکرد و ڕێگایان پێدەدا بەڵام پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام ڕێگای پێگەیاندنی مسلمانان لە بواری بیر و بڕوا و پەیداکردنی پێگەیەکی دروستی پۆڵایینی پتە و لە نێو جەماوەردا بە تێگەیاندن لە خوابەیەکگرتن و دووربوونەوە لە شرک و کوفر و کوفرکردن بە تاغوت و پێگەیاندنیان لە بواری جەستەیی و بانگەوازیکردن و کۆچکردن لە پێناو خوای پەروەردیگار و بیر و بڕوایەکەی و بەرەنگاربوونەوە و جەنگ و جیهاد و کوشتارکردنی هەڵبژارد بۆ چەسپاندنی حکمی خوا و ڕەتکردنەوەی حکمی نەفامیەت و شرک و کوفر جا بۆ جارێکیش نەبووە و پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام ئاشاکی ئەو دابەزی بێت لە بیر و بڕوا و ئایینەوە و بوو بێتە ئەندامی دارونەدووە و پەرلەمانەکەی قوڕەیش لە پێناو چەسپاندنی حکمی خوا پەنا بەخوا لە واقعدا سەلمێنراوە لە خاڵی ڕابردوو لە باسی مەسلحەت تەواو ڕوونمان کردەوە کە چەسپاندنی حکمی خوای پێ ناکرێت بەڵکو دۆڕاندنی حکمی خوای لێبەدی دێت و بە هیچ شێوازێک ئەو بنەمایە ئەوەی ناگرێتەوە و نابێتە بەڵگە لە پاشان خاوەنی ئەو ڕاوبۆچوونانە هەندێک جار بەڵگەی بەوەش دەینەوە کە دەڵێن بەڵگەهێنانەوە بە وتەی هەندێک لە مفتی و توێژەرەوانی سەردەم دەڵێن ئەوەتە فتوای مفتی و زانایانمان بەدەستەوەیە کە ڕێگا دەدەن بە هەڵبژاردن و دەنگدان و چوونە ناو پەرلەمان لەوانەوە تەنیە شێخ ئەحمەد شاکری محەدیثی میسری و عەبدولعەزیز بن بازی مفتی پێشووتری سعودی و محەممەد بن صالح العوثەیمینی زانای سعودی و محەممەد ناصرالدین الئەلبانی شارەزا لە فەرموودە و
دکتۆر عەبدوڵڵا عەزام و فلان و فیسار هەتا کۆتایی جا هەڵۆشانەوەی ئەو بەڵگەهێنانەوەیش بەوەی دەبێت سەرەتا دەڵێن ئەگەر لە پەرتووکەکانی ئوسوول الفقهدا ورد بینەوە بە هیچ شێوازێک یەک زاناش نییە بڵێ قسە وتەی زانایان و مفتیەکان بەڵگەیە بەڵکو ئەو کات لێیان وەردەگیرێت کە متمانەی زانستیان هەبێت کە لەو بوارەدا زانانە و بەڵگەشیان بەدەستەوە بێت بەڵگەکانی شەرعی قورئان و سنە و ئیجماع و قیاس لە کاتی نەبوونیان بنەماکانی تری وەکو مەصالح المرسلە کە بەلای هەندێکیانەوە بەڵگەیە ئەگەر وتە و فتوى ئەوانە هێنراونەتەوە و خاوەنی ئەو ڕایە دەڵێن دڵیان پێخۆش دەبێ و کاری پێ دەکەن و دەڵێن ئەوەتە ڕێگامان هەیە و ئەو زانایانە فتوایان بۆماندایە لێیان ورد ببیتەوە ئەوە دەردەکەوێت کە تەواو شارەزای هەڵبژاردن و دەنگدان و سیستەمی ئەلمانیەت و دیموکراسی نەبووینە و بەو مەرجانەی داشیان ناوە نەدێتە جێ و نەتاکو ئێستاش لە هیچ وڵات و شوێنێکی دنیا هاتۆتە جێ بە کورتی سەرنجی وتەی ئەو ناوبراوانە با بدەین و هەندێکیان بینینەوە و ئەو جار ڕۆنکردنەوە لەسەر بدەین سەرەتا شێخ ئەحمەد شاکری مصری گوتوویەتی وإذ ذاك سيكون السبيل إلى ما ينبغي من نصرة الشريعة السبيل الدستوري السلمي أن نبث في الأمة دعوتنا ونجاهد فيها ونجاهر بها ثم نصاولكم عليها في الانتخابات ونحتكم إلى الأمة ولئن فشلنا مرة فسنفوز مرارا بل سنجعل من إخفاقنا العزم وبأنه سيكون مبصرا لنا مواقع خطونا ومواضع خطئنا وبأن عملنا سيكون خالصا لله وفي سبيل الله فإذا وثقت الأمة بنا ورضيت عن دعوتنا واختارت أن تحكم بشريعتها طاعة لربها وأرسلت منا نوابها إلى البرلمان فسيكون سبيلنا وإياكم أن نرضى وأن ترضوا بما يقضي به الدستور فتلقوا إلينا مقاليد الحكم كما تفعل كل الأحزاب إذا فاز أحدها في الانتخاب ثم نفي لقومنا إن شاء الله بما وعدنا من جعل القوانين كلها مستمدة من القرآن والسنة ومن بشائر الفوز وإمارات النجاح بإذن الله أن رأينا كثيرا من ذوي الرأي يقولون بقولنا ويتمنون أن تستجاب دعوتنا ويرجون أن تعود الأمة إلى دينها وشريعتها وأن بعض الجمعيات القوية جعلت هذا المقصد من أهم مقاصدها لبرتوككي دكتور عمر سليمان الأشقر لا برصت السيوشاش حكم المشاركة في الوزارة والمجالس النيابية دار النفائس طبعي دوم صالي 1429 كوتشي و 2009 زايني هاتوا قسەکەی ئەوەی دەگەینێواتە ئەگەر ئەوە بێت ئەو ڕێگای پێویست لەسەر خستنی شەریعەت دەبێتە ڕێگایەکی دەستوری ئاشتیانە کە لەناو ئومەت خەڵکی بانگەوازیەکەمان بڵاو بکەینەوە و کۆشەشی لە پێناودا بکەین ئاشکرای بکەین لە پاشان لەسەریەوە دەتانگەینەینە ناو هەڵبژاردن و بڕیاردەبەینە وەلای ئومەت خەڵکی ئەگەر جارێک نوشستیشمان هێنا و سەر نەکەوتین چەند جارێک سەر دەکەوین بەڵکو لە نوشستیەکەمانەوە لە یەکەم جارمانەوە دەکەینە پێشەچی بۆ سەرکەوتنمان بەوەی هیممەتمان و ورەمان پێهان دەدەین و عەزیمەتمان پێ هەشیار دەکەینەوە دەکەینە ڕۆناچی بینینی شوێن هەنگاوەکانمان و جێگای هەڵەکانمان بەوەی کارەکانمان تەواو یەکلا بکەینەوە تەنها بۆ خوا بێت و لە ڕێگای خوادا بێت ئەگەر ئومەت تو خەڵکی متمانەیان پێمان کرد و ڕازی بوون لە بانگەوازیەکانمان ئەوە هەڵبژار دەکا حکم بە شەریعەتەکەی بکرێت و وەکو گوێڕایەلی و جێبەجێکردنی فەرمانی پەروەردیگارەکەی لە ئێمەوە نوێنەرانی خۆی ڕەوانەی پەرلەمان کرد دەبێ ڕێگای ئێمە و ئێوە ڕازیبوونیان بێت بەوەی کار بکرێت بە دەستور جەڵەوی فەرمانڕەوایەتیمان بدەنە دەست هەروەکو هەموو پارتەکان وا دەکەن ئەگەر یەکێکیان لە هەڵبژاردنەکان دەربچێت لە پاشان وەفادار و بە ئەمەک بین بۆ گەلەکەمان ئینشاءالله
بەوەی بەڵێنمان پێیاندا بوو کە یاساکان هەمووی لە قورئان و فەرموودە بێت لە موژدەکانی سەرکەوتن و نیشانەکانی بردنەوە و بە مۆڵەتی خوا بینیمان زۆربەی خاوەنڕایەکان بە وتەی ئێمەوە و قسە دەکەن و وەک ئێمە دەڵێن خۆزگەی گیرابوونی بانگەوازیەکەمان دەخوازن و ئومێدی ئەوە دەکەن کە ئومەت بگەڕێتەوە بۆ ڕێباز و ئاینەکەی و شەریعەتەکەی. هەندێک لە کۆمەڵە بەهێزەکان ئەوە مەبەستیان کردوتە گرنگترین مەبەستەکانیان. جا ئەگەر ئەو قسەی شێخ ئەحمەد شاکری کە خوێندمانەوە و بۆمان هێنانەوە سەرنجی بدەین ئەوەمان بۆ دەردەکەوێت. یەکەم، ئەو کات شوێنەی کە فتوای بۆ داوە زۆر جیاوازە لەگەڵ هی ئێستا. دووەم، کۆمەڵی قەید و مەرجی داناون کە تاکو ئێستا لە هیچ کەس و لایەنێکی نەهاتۆتە جێ و ئاسانیش نییە هاتنەدی ئەگەر نەڵێن مەحاڵە و هەر نابێت. سێم، مەبەستی سەرەتا و کۆتایی دەردەکەوێت کە چەسپاندنی حکمی خوای بووە و گەڕانەوەی شکۆی موسڵمانان بووە، هەرچەندە نەی پێکاوە چونکە ئەو کارە تاقی کراوەتەوە نەلایەنەکان توانیویانە ئەو مەرجانە بێن نەجێ و نەڕێگاشیان پێدراوە بەڵکو شکۆ ڕێزیان شێندراوە و ناموسیان براوە و خوێنیان ڕژاوە و دەسەڵاتیان لێوەرگیراوەتەوە و لەگەڵ ئەوەی چارێکی ئەوەی ئەحمەد شاکر گوتوویەتی نەیان کردووە و داوایان نەبووە. جا ئەوەی ئەحمەد شاکر گوتی لە ساڵی 50یەکان بووە. بە دڵنیاییەوە ئێستا ئەوەی لە میسر ڕوودەدا و ڕوویدا لە دوای هەڵبژاردننی و مرسی و ئەو پرۆسەی هەڵبژاردن کە چوونە ناوی و هاتنەوەی سیسی و کوشتنی ئەو هەموو خەڵکە و ناموزبردنیان و ئەزیەتدرانیان و کوفری جیهانی کەوانەی هێشت لەگەر دابەزینی مرسی و ئیخوان المسلمین و لایەنەکانی دی لە عەقیدە و بیر و بڕوا و زۆربەی پابەندیەکانی ئیسلام ئەو جار نەشیان هێشت لەسەر حکم بن، ئابڕوویان بردن، ناموسیان بردن، زەلیلیان کردن و نەیان هێشت بمینێنەوە، هەڵیان وەشاننەوە، خینیان ڕێشتن. بە دڵنیاییەوە ئەحمەد شاکر ئێستا پەشێمان دەبەوە لەو قسەی و بۆی دەردەکەوت 100% ئەوە فتوایەکی هەڵەیە. جا بە کورتی ئەوە مەرجەکانیەتی دەتوانین بڵین مەرجی ئەوەی داناوە ڕاشکاوانە بانگەوازی بۆ گەڕانەوەی حکمی خوا و پەیڕەوی لێکردنی بکرێت. مەرجی ئەوەی دانایە بە ئیخلاسەوە تەنها لەبەر خاتری خوا ئەو کارە بکەن. مەرجی سێم، پێگەیەکی بەهێزی جەماوەری ئیسلامی دروست بکەن کە تامەزرۆی چەسپاندنی حکمی خوا بن، اینجا بچنە ناو هەڵبژاردن. مەرجی چوارەم، دەستاودەستی حکم لە بەرامبەرەکان مسۆگەر بکەن و مەرجی پێنجەم، وەفادار بن و بە ئەمەک بن لەگەڵ بەڵێنەکانیان بە تایبەتی گەڕانەوەی حکمی خوا و چەسپاندنی. ئەگەر خۆمان لە جێلی نەدەین و بە چاوی سەر لە میسر و وڵاتەکانی تر و هی خۆشمان لە پێشتر و ئێستاش ئەو مەرج و قەیدانە تەمەشا بکەین، هیچیان نەهاتووتە جێ و کاریان پێ نەکراوە. بە دڵنیاییەوە نەخێر کەوابێ فتواکەی شێخ ئەحمەد شاکر بۆ ئەوانە نابێت و ئەوە لەلایەک و لەلایەکی تریشەوە مەرج و قەیدەکانی باش و جوانن، بەڵام ڕێگاکە و سیستەمی عەلمانی و واقعیەکە لەگەڵی ناگونجێت و چونکە بەدەرە لە ڕێباز و ڕێگای پێغەمبەری پێشەوە عەلەیهی سەڵات وەسەلام و لەگەڵی تێک ناکاتەوە. لە پاشان عەبدولعەزیز بن عەبدوڵڵا بن بازی مفتی پێشووتری سعودیا لە وەڵامی پرسیارێک کە لێی دەپرسن دەربارەی بەشداریکردن لە هەڵبژاردن و دەنگدان دەڵێ: إن النبي صلى الله عليه وسلم قال إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى لذا فلا حرج في الالتحاق بمجلس الشعب إذا كان المقصود من ذلك تأييد الحق وعدم الموافقة على الباطل لما في ذلك من نصر الحق والانضمام إلى الدعاة إلى الله، كما أنه لا حرج كذلك في استخراج البطاقة التي يستعان بها على انتخاب الدعاة الصالحين وتأييد الحق وأهله والله الموفق. سەرچاوەکەی دیسان لەو پەرتوکەی دکتۆر عومەر سولەیمان الأشقر حكم المشاركة في الوزارة والمجالس النيابية لاپەرە 136 وەرمانگرتووە. واتە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرموویەتی بەڕاستی و تەنها کار و کردەوەکان بەنیاز و نیەتن، بەڕاستی هەر کەسێک بۆی هەیە ئەوەی نیەتیەتی، لەبەر ئەوەیە هیچی تێدا نییە چوونە ناو ئەنجومەنی گەل مەجلیس و شەعب ئەگەر مەبەست لێی پاڵپشتیکردنی حەق و ڕەوایەتی بێت و ڕێککەوتن نەبێت لەسەر پوچەڵی، لەبەر ئەوەی ئەو کارە سەرخستنی حەقی تێدایە
وەگەڕکەوتنی بانگخوازانی بۆ لای خوا تێدایە هەروەها هیچی تێدا نییە دەرکردنی پسوولەی کە یارمەتی پێوە دەبێت بۆ هەڵبژاردننی و بانگخوازانی چاک و پاڵپشتیکردنی حەق و خاوەنەکانی خوا سەرکەوتن بەخشە. کەواتە لەو پرسیارەیدا ئێستا دێینە سەری کە پرسیارێکی تیشی لێ دەکرێت وەڵام دەداتەوە چەند خاڵێکمان دەست دەکەوێت ئەگەر سەرنجی بدەین کە لەو کەسولایەنانەی کە پاشگیری ئیسلامیان بە خۆیانەوە لکاندووە نایەتە جێ ئەگەر بەو فتوایەش بیکەن هەرچەندە فتوایەکان خۆ لە کەس و خەڵکەکانیش وەرناگیرن لەوانە مقبیل الوادعی یەمەنی کاتێک کە لێی دەپرسن دەڵێن بنباز ئەو فتوایی داوە و عوثەیمین وای گوتووە ئەلبانی وای گوتووە دەرە فتوایەکەی بنبازی ئەو شەخص و ئینسانێکە باتیلە پوچەڵە بە ئاەتەکانی قورئان و بە حەدیثەکانی پێغەمبەری و عەلەیهی سەڵات وسەلام ئەویش ئینسانە و هەڵەی کردووە و دەڵێ عوثەیمینی شەروایە و لە پاشانەکە دەڵێ ئەلبانی شەروایە بەس دەرێ ئەلبانی بەخۆم پەیوەندیم پێیوە کردووە و لە پاشانەکە پەشێمان بوویتەوە و دەریش دەکەوێ بەڵگەی دەینینەوە لە ڕۆنکردنەوەی قسەکەی ئەلبانی کە ڕاستە پەشێمان بۆیتەوە لە کۆتاییەکەی لە قسەکەی پێشتری کە کردیەتی. پرسیارێکی تری لێ دەکرێت بنباز دەربارەی ئەوەی کە بانگخوازان و زانایان بچنە ناو ئەنجومەنەکانی نوێنەرایەتی و پەرلەمان و بەشداری بکەن لە هەڵبژاردن لە وڵامدا دەڵێ هذا الدخول خطير يعني برلمانات ومجالس نيابية ونحوها الدخول فيها خطير لكن من دخل فيها عن علم وعن بصيرة يريد الحق ويريد أن يوجه الناس إلى الخير ويريد أن يعرقل الباطل ليس الأصل هو الطمع في الدنيا ولا الطمع في المعاش وإنما قد دخل لينصر دين الله وليجاهد في الحق وفي ترك الباطل بهذه النية الطيبة أنا أرى أنه لا حرج في ذلك وأنه ينبغي حتى لا تخلو هذه المجالس من الخير وأهله إذا كان دخل بهذه النية وهو عنده بصيرة حتى يجادل عن الحق وحتى يدعو إلى ترك الباطل ولعل الله ينفع به حتى تحكم الشريعة بهذه النية يعني تحكم الشريعة بهذه النية بهذا القصد مع العلم والبصيرة فالله جل وعلا يأجره على ذلك. أما إذا دخل يقصد الدنيا أو بقصد الطمع في الوظيفة لا يجوز هذا لكن دخوله يريد وجه الله والدار الآخرة يريد نصر الحق يريد بيان الحق بأدلته لعل هذه المجالس ترجع إليه وتنيب إليه. واتا أو تشوننا وترسناك واتا تشوننا وبرلمان وأنجمانكان وينرايتي ونموني أوان ئەوە وا دەڵێ بنباز دەرێت ترسناکە و زۆر ترسناکە چوونە ناوەیان ترسناکە بەڵام ئەوەی بە زانستی و بە بەرچاوڕوونی بچێتە ناوی و حەقی بوێت تو بیەوێت خەڵکی ئاراستە بکات بەرەو چاکە بیەوێت خراپە و پوچەڵی کۆسپی بۆ دروست بکاتن و سەر نەگرێت بنەڕەتەکەی بریتی نەبێت لە تەماعکردنی دنیا و تەماع نەکات لە بژێ و ژیان بەڵکو چوونە ناوەکەی تەنها لە پێناو سەرخستنی ئاینی خوای بێت و کۆشش بکات لە پێناو حەق و وازهێنان لە پوچەڵی و خراپایی و نیەت و نیازە چاکەکەی من وا دەبینم ئەوە هیچی تێدا نەبێت ئەوە دەبێ وابێت تاکو ئەو ئەنجومەنانە بەتاڵ نەبن و بەدەر نەبن لە چاکە و چاکەکاران ئەگەر بەو نیازەوە چوو بێتە ناوەوە ئەوە بەرچاوی ڕوون بێت تاکو گفتوگۆ بکات و بەرگری بکات لە حەق تاکو بانگەوازی بکات بۆ واسهێنان لە پوچەڵی و باطل بەڵکو خوا پێوە سوودی ئەوە بگەینێت تاکو شەریعەتی حکم پێ بکەن و نیازە لەگەڵ دانستی و بەرچاو ڕوونی خوای بەرزوو پاداشتی دەکات لەسەر ئەوە. بەڵام ئەگەر چوو بێتە ناوی بە نیازی دنیا و یان نیازی تەماعی لە فەرمانبەرایەتی و ئەوە دروست نابێت و نییە بەڵام چوونە ناوەوەی لەبەر خاتری خوا و ڕۆژی دوایی بێت سەرخستنی حەقی بوێت و ڕوونکردنەوەی حەق و ڕاستیەکان بە بەڵگەکانیەوە بوێت بە ئومێدی ئەوەی ئەو ئەنجومەنانە بۆ حەق بگەڕێننەوە و ملکەج بن بۆ حەق. ئەگەر سەرنجی هەردوو وتەکانی عەبدولعەزیز بن باز بدەین ئەوەمان بۆ دەردەکەوێت یەکەم تەواو بەرچاوڕوون نەبووە لە یاساکانی ئەنجومەنی پەرلەمان و هەڵبژاردن و
ئەو باجانەی دەبێ بەربژێر و مڕەشێح بیدات بەدانانی بە سیستەمی عەلمانیەت و دیموکراسی و شرک و کوفرەکان بە دڵنیاییەوە ئەگەر ڕاستی و واقعیەتەکانی بۆ ڕوونکراباوە ئەوە قەدەغەی دەکرد. بۆ نمونە کە لێی دەپرسن دەربارەی سوێند خواردنی یاسایی پەرلەمان بەبێ دوودڵی حرام و قەدەغەی دەکات و لە فتوای ژمارە 7802 لێژنەی فتوای سعودي اللجنة الدائمة للبحوث العلمية والإفتاء كخوي عبد العزيز بن باز سروق بوو وعبد الله كري قعود أندام بوو وعبد الله كري يدان عضو بوو أندام بوو وعبد الرزاق عفيفي جيقري بن بازي بوو لو لجنة دلت لا يجوز ذلك من غير يمين فكيف مع اليمين ولا شك أنه مع اليمين يكون أشد إثما دلي ببي سوين خواردنيش جائز و دروست نییە کە بڵێ ئەو یاسایە شرکی و کوفری و بێدینیانە دەپارێزم ئەلەگەر سوێند خواردنەکەی تاوان و گوناهەکەی زیاتر و تونتر دەبێت. و خاڵی دووەم ئەگەر سەرنجی ئەوەی بدەین ئەوەمان بۆ دەردەکەوێت وتەکانی بنبازی بەڕەهایی و بە دروستی دانی نەناوە بەڵکو لە سەرەتا بە ترسناک ناوی دەبات و اینجا چەند مەرج و قەیدێک دیاری دەکات ئەگەر بێنەجێ اینجا دروستە. یەکەم قەید و مەرجی ئەوەیە دەڵێ نیەت پاکی و ئیخلاسی بوونی کەسەکە و لایەنەکەی هەبێت. دووەم پشتگیریکردنی ڕەوایەتی و شکاندن و ڕسواکردنی خراپە و باتیلی بکات. سێەم دەڵێ کەسەکە دەبێ خاوەن زانست و بێ و بەرچاوڕوون بێت لەسەر بەسیرە بێت. چوارەم دەڵێ خەڵکی لە حەق و ڕاستیەکان بگەینێت و بە بەڵگەکانەوە و ڕوونیان بکاتەوە. جا بە دڵنیاییەوە تاکو ئێستا نەبیستراوە و نەبیندراوە ئەو مەرجانە هاتبیتە دی و ئاسان ناشێتە دی و دەتوانین بڵێن مەحاڵە هاتنە دی. جا لەبەروەی کاتمان بەدەستەوە نما لێرکانەدا لە ئەڵقەی چوارەم دێینە کۆتایی لە دوای قسەی بنبازی کە هینامانەوە و سەرنجەکانمان گوت. ئەو جار لە ئەڵقەیدا هاتوو بە پشتیوانی خوای رب العالمین وتە و قسەکەی محمد بن صالح العثيميني دينينەوە و ئەوجار شی دەکەینەوە و سەرنجەکان لەسەری دەڵێن. لێرەدا دەڵێن ئەوەی ڕاست و دروستی بووە لە خوای پەروەردیگارەوە بووە بە دڵنیاییەوە ناز و نیعمەتی ئەو بووە و بەخشیشی ئەو بووە لەگەڵ ئێمەی کردووە. ئەوەی هەڵەو کەم و کورتی بووە لە ئێمە بووە و داوا لە خوای دەکەین بمان بەخشێ و لێمان ببورێ و ئێوەش دوعای خەیرمان بۆ بکەن. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.